وصلتني بتوان كاتتان باش بنيراني خوشويستي تلفزيوني كومالا يارمتي هورياني هالكار من خزمة تانزان بو پیش کشکردنی گشتی هوا لکانی روژی هینی سر تا سر دیاری چنوال چلاکی جنگی لانگرانی سروج لشاری سنا لسدارزانی سه بانتراو لزندانی یرمه واسنوی هاولاتی که خلقی بانا با زندان دست بسرکرانی چلوچوار خوندکار لیان زمانگی رابردو هرشی هزکانی سپای پاستاران با سر بلمی کسب کاران لبندر کرگان خوبشندانی دشبرانی شر لطلابی بی اسرائیل واسه پاندنی گمارو بسر سینزه کسایتی و شرکت یاریده داری خوصیکان لا یمن. درجه حوالکان چالاکی جنگی لانگرانی سروش لشاری سنا بپه حوالی ایشتو کومالگی لانگرانی سروش لشاری سنا لزاوینی کهوی اویری گوره چالاکی جنگه یان برای اوبرد. با پیو راپورسا لانگرانی سروشت هاوری لگل بنمالکان یان دیان نمام یان لزاوینی کهوی اویری گوره دا چند. بشتر بوانی و چالاکی رایانگیان لدرجه حلمتی زاگروسانو با مبسی بو جانوی سروشتی جوانی اویر او چالاکی یان انجام داوو داوه لطواوی خلکی کردستان دکن و ریز لجنگه و سروشتی کردستان بگرن. مراسمەکە بە خوێندنی شعر لەلایەن منداڵان و بە بڵاوکردنی چای و شیرینی کۆتایی پێهات. لە سدارەدانی سێ بەندکراو لە زیندانی ورمێ بەیانی هەینی حەفزەی مانگی سەرماوەز حوکمی عەزامی سێ بەندکراو بەناوەکانی عەلی شاهین نەژاد خەڵکی گوندی پسانی سەر بە ناوچەی تەرگەڤەر سەولاد تەوسەن خەڵکی گوندی تەرزیلو و جان علی ندیمی خەڵکی گوندی پیرئەنجوقی سەر بە ناوچەی سۆمای ورمێ جێبەجێکرا. بە پێ راپۆرتەکان علی شاهین نەژاد سەولاد ترەزلی و جان علی ندیمی چەند ڕۆژ لەوەبەر بە مەبەستی جێبەجێکرانی سزاکەیان ڕەوانە بەندی تاکە کەسی کرابوون. ئەو سێ بەندکراوە پێشتر بە تۆمەتی پەیوەندیدار بە مادەی هۆشبەر دەستبەسەر و دواتر لەلایەن دەزگای قەزای ڕژیمەوە بە ئەعدام مەحکوم کران. شاینی باسەکە هەواڵی لە سزارەدانی ئەو سێ بەندکراوە هێشتا لە مەدیاکانی ڕژیم بڵاو نەکراوەتەوە. گواستنەوەی هاوڵاتیەکی خەڵکی بانا بۆ زیندان لە ڕۆژانی ڕابردوودا شارۆمەندێکی خەڵکی بانا بە ناوی مهدی نەورۆزی بە مەبەستی جێبەجێکرانی سزای بەندکرانی ڕەوانەی زیندانی ئەو شارەکە. مهدی نەورۆزی ڕۆژی دووشەممە 29 پوشبەڕی 1401 بەبێ بەڵگەی قەزایی لەلایەن هێز ئەمنیەکانەوە دەستبەسەر و ڕۆژی 15 خرمانانی 1401 بە دانانی وەسێقە لە زیندان ئازادکرا. ناوبراو لەلایەن دادگای انقلابی بانا بە سەرۆکایەتی قازی جەعفەری بە تۆمەتی هاوکاری لەگەڵ یەکێک لە حەزبەنایەکانی ڕژیم بە یەک ساڵ زیندانی تەعزیری مەحکوم و دواتر ئەو حوکمە لە دادگای پێداچوونەوە بۆ 6 مانگ بەندکران کەم کرایەوە. دەستبەسەرکرانی چلوچوار خوێندکار لە یانزەمانگی ڕابردوو بە پێ راپۆرتی تۆمارکراو لە ناوەندەکانی مافی مرۆڤ لە سەرەتای ساڵی 2023 زاینیەوە تا بامڕۆ بەلانی کەم چلوچوار خوێندکاری زانکۆ کە ناسناو یان ئاشکرەکراوە لەلایەن ناوەندەمنیەکانەوە دەستبەسەرکراون کە زۆر بەیان کورد بوون. بە پێ راپۆرتە لەکوێ گشتی ئەو چلوچوار خوێندکارە بەندکراوە 17 کەسیان کج بوون کە 39 لەسەدیان ئەگرێتەوە. هەروەها 21 بابەت واتە 48 لەسەدیان چالاکانی خوێندکاری کورد بوون کە لەلایەن ناوەندەمنیەکانەوە ڕەفێندراون. جێگە ئاماژەیەکە لەو ماوەیە 4 خوێندکاری ئازەربایجانی و 4 چالاکی خوێندکاری بەلوچیش دەستبەسەرکراون. کۆبوونەوەی بنەماڵی ئایلار حەقی لەسەر مەزاری لات هەورێز ڕۆژی پێنجشەممە 16 سەرماوەزی 1401 بنەماڵەی هەمیشە زیندوو ئایلار حەقی لەسەر مەزاری کۆبوونەوە و ڕێزیان لە بیرەوەریەکانی گرت. باوکی ئایلار حەقی لە گرسە ڤیدیۆیەکدا ناڕەزایەتی خۆی لە ئاز ڕۆشاندنی ڕەنگ بەسەر بەردی مەزاری کچەکەی شکاندن و تێکدانی وێنەکانی نیشاندا وتی هیچ مرۆڤێکی عاقڵ و تەندروست ئەو کارە قیزەوە ناکات. ئایلار حەقی خوێندکاری بواری پزشکی زانکۆی تەورێز بوو کە لە ڕەوتی شۆڕشی ژینە بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی ڕژیم گیانی بەختکرد و لە سا ڕۆژی گیان بەختکردنیدا ناوەندەمنیەکان
ڕێگەی نەدا خەڵك لەسەر مەزاری کۆبنەوە. کۆبوونەوەی هاوبەندیەکانی محسن شکاری لەسەر مەزاری ڕۆژی پێنجشەمە 16 سەرماوەز و یەک ڕۆژ پێش ساڕۆژی لە سێدارەزانی محسن شکاری کۆمەڵێک لە دۆستان و هاوبەندیەکانی پێشووی لە زیندان لەسەر مەزاری کۆبوونەوە و ڕێزیان لە بیرەوەریەکانی گرت. محسن شکاری ڕۆژی 3 ڕزبەری 1401 لە ڕاوتی ناڕزایەتیەکانی شاری تاران دەستبەسەر و بە تۆمەتی کوشتنی بەسیجیەک بە مەحارەبەوە و عدام محکوم کرا. نابراو لە ماوەی بەندکرانیدا بە سەختی ئەشکەنجە و ناچار بە دانپێدانانی زۆرم لێکرا. ڕۆژی 7 سەرماوەزی 1401 محسن وێڕای ناڕزایەتی کۆمەڵگای جیهان و ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی لە سێدارەدرا. هێرشی هێزەکانی سوپای پاسداران بۆ سەر بەلەمی کاسبکاران لە بەندەر کرگان. ڕۆژی پێنجشەمە 16 سەرماوەزی 1401 هێزە دەریاییەکانی سوپای پاسداران هێرشیان کردە سەر بەلەمی کاسبکاران و ماسیگیرانی بەندەر کرگان و چەند کەسیان دەست بەسەر کرد. بە پێزانیاریەکان هێزەکانی سوپای پاسداران ڕاستەوخۆ تەقەیان لە خەڵك کردووە و دواتر چەند مەلەوانیان بە توندوتیژی و لێدانەوە دەست بەسەر کردووە. جگە ئاماژەیەکە ڕۆژی چواری سەرماوەزی ئەمساڵیش هێزەکانی ڕژیم هێرشیان کرد بۆ سەر ماڵی کاسبکارانی ئەو بەندەرە و چەند کەسیان بە دەستڕێژی گوللە بریندار کردبوو. تەعلیقی یەک ساڵێ معەلیمێک لە پاسەرگات. بە پێی راپۆرتی شۆرای سنفی فەرهەنگیانی ئێران حوکمی یەک ساڵ تەعلیق لە کاری ئیمان شەهڤمەندی مامۆستای قوتابخانە لە شارستانی پاسەرگادی سەر بە پارێزگای فارس پشتڕاستکراوەتەوە. بە پێی بەندی یەکی مادەی 8 بەدواداچوون بۆ هەڵە ئێزاریەکانی ئامۆزش و پەروەرش ئیمان شەهڤمەندی لە ڕێکەوتی 22 خەزەڵوەری 1402 بۆ ماوەی یەک ساڵ لە کار دوورخراوەتەوە. کۆمیسیای بەدواداچوون بۆ هەڵە ئێزاریەکانی ئامۆزش و پەروەرشی ڕژیم ئەو معەلیمەی بە بیانوی پشتیوانیکردن لە هاوکارە بەندکراوەکانی و دەربڕینی ناڕەزایەتی لە ئازاراویکردنی قوتابیان بۆ ماوەی یەک ساڵ لە کار دوورخستووەتەوە. سازکردنی پەروەندەی نوێ بۆ سووری بابای چگینی لە دادگای انقلابی قەزوێن. سووری بابای چگینی چالاکی بواری مافی ژنان کە ئێستا لە زیندانی چوبینجەری قەزوێن ڕاگیراوە لە پەروەندەیەکی تازەدا بۆ جارێکی دیکە بۆ دادگای انقلاب بانگکێشکراوە. سووری بابای چگینی با تەبلیغ دژی نیزام ئەندامەتی لە کانالە تیلەگرامیەکانی دژبەری نیزام هاندانی خەڵك بۆ توندوتیژی بێ ڕێزی بە ڕێبەر و تێکدانی ئاسایشی گشتی تۆمەتبارکراوە و ئەبێ ڕۆژی 22 سەرماوەزی 1402 خۆی بە دادگای انقلابی قەزوێن بناسێنێت. نابراو ڕۆژی پێنجشەمە 4 جۆزەردانی ئەمساڵ لە هێرشی هێزەمنیەکانی ڕۆژیم بۆ سەر ماڵەکەی دەستبەسەر و بۆ زینداری چوبینجەر گوازرایەوە. ئەو چالاکە مەدەنیە مانگی خاکەلێوەی ئەمساڵ پاش 9 مانگ بەندکران بە دەرانی وەسیقا لە زیندان ئازادکرابوو. خۆپیشاندانی دژبەرانی شەڕ لە تەل-ئاڤیڤی ئیسرائیل. ڕۆژی پێنجشەمە 16 سەرماوەزی 1402 بنەماڵەی بەدیلگیراوانی ئیسرائیلی دەستی حەماس و کۆمەڵێک لە دژبەرانی شەڕ بۆ جارێکی دیکە لە شاری تەل-ئاڤیڤ خۆپیشاندانیان کرد. بە وتەی بەرپرسانی دەوڵەتی ئیسرائیل هێشتا 138 دیلی دیکە لەلایەن حەماسەوە بە بارمتە گیراون و چارەنووسیان نادیارە. لە حاڵێکدا شەڕ و پێکدادان لە باشووری غەزە بە چڕی بەردەوامە. وەزارەتی بەهداشتی فەلەستین ڕایگەیاند کە ڕێژەی قوربانیانی هێرشەکانی ئیسرائیل گەیشتووەتە 17177 کەس و ڕۆژی ڕابردوو باشووری لوبنان بەسەختی بردمانکرا. شەوی پێنجشەمە بنەماڵەی دیلەکانی دەستی حەماس لە تەل-ئاڤیڤ کۆبوونەوە و خوازیاری ڕاگرتنی شەڕ و ئازادی ئازیزانیان بوون. دووە هەواڵ: سەپاندنی گەمارۆ بەسەر 13 کەسایەتی و شرکەتی یاریدەدەری حوسیەکان لە یەمەن. ڕۆژی پێنجشەمە 16 سەرماوەزی 1402 دەوڵەتی ئەمریکا 13 کەسایەتی و شرکەتی یاریدەدەری حوسیەکانی یەمەنی خستە نێو لیستی گەمارۆکانیەوە. وەزارەتی خەزینەداری ئەمریکا لە بەیاننامەیەکدا ڕایگەیاند دەفتەری جارایە دەرەکیەکانی ئەو وەزارەتخانەیە
سینزه کسایتی و شرکت که دیان میلیون دلار یان لرگه فروشنی کالای ایرانی بو حوسیکان دابین کردوا خصوصا نیولیستی گماروکان یانوا. لو بنانامه زهر وها اماجه با وکراوکا او پاره للاین سپای قصو لرگه صرافی و بو حوسیکان نیرد روا. بینرانی خوشویز حوالکان تان پیشکشکا هر شادو اسو بمنید.